ئەزانی چاگیرمان خواردووە لەسەر دەستگیم دەرگایە نەچینە دەستەی کەسێک کۆتیاشین کارەوەڵا کەسێ نییە دەسیریە بین تووشی تین کاکە هەموو خۆی خزانمەتە ماڵەوە چوار کەسی نەزان باتاتە دەرەوە ئێرەشمان کردایە بە ئیتالیا چاک دەیە لە دووسێ ڕۆژمان ماوە کەسێکەت پێیا بێت باشی کاکە گیان بۆ چۆ ماخۆلان وڵای تەکسیم نایە بەس دەمێکە خەڵکم نەدیمەوە وتم با سەلامێک لێ بکەم